سڵاوی خوای گەورەتان لێبێت گرنگترین جۆری ئەو خۆراکانە کامانەن کە پێویستە چارەخوازان بیخۆن پاش نەشتەرگەری بۆ ئەوەی بە دوور بن لە هەوکردن هەروەها کێشەکانی قەبزی و ئازاری گەدە پاش نەشتەرگەری گرنگترین ئەو خۆراکانش پێویستە چارەخواز پاش نەشتەرگەری بڕێکی باش لە شلەمەنی بخوات کە ئەمەش لە ڕێگەی ئاوە بێت هەروەها شەربەتی برێشی وەکو لیمۆ و پرتەقاڵ بێت کە ئەمە هەروەها شۆرباوی واتە شۆربا ئامادەکراوەکان نا کە ئەوانەی کە بە شێوەیەکی سروشتی سەوزێکی باشی تێدا بێت پرۆتیناتێکی باشی تێدا بێت واتە دوورکەوتنەوە لە شەربەتی دەستکرد کە ئەمانە ڕێژێکی زۆر شەکری تێدایە کاریگەری دەبێت لەسەر هەوکردن بۆ لە هەوکردنی شوێنی برین پاش نەشتەرگەری بۆیە باشتر وایە شەربەتی fresh بەکاربێنن هەروە ئەو شۆربایانش کە بڕێکی باش سەوزەواتی تێدایە و خواردنی ئەو خۆراکانەی کە بڕێکی باش ڤایتامین سی تێدایە وەکو پرتەقاڵ و لیمۆ چونکە بەڕاستی پرتەقاڵ و لیمۆ و برۆکلی کە ئەم ڤایتامین سیە بەرگری لەش بەهێز دەکات و وا دەکات کە برینەکە بپارێزێت لە هەوکردن و جگە لەوەش کە میوەکان بە شێوەیەکی باش پرتەقاڵ و لیمۆ ئەمانە ڕیشاڵێکی زۆریان تێدایە هەروە ئازاری گەدە کەم دەکاتەوە و هەروەها چارەخوازەکە دەپارێزێت لە قەبزی و پێویستە خواردنەکانی بڕێکی باش لە بەربوومە ئاژەڵەکانی تێدا بێت واتا وەکو گۆشتی حەیوان هێلکە، ماسی، مریشک کە ئەمانە ئەم پرۆتینانە بەرگری جەستە بەهێز دەکەن. هەروەها سەوزە تێرەکانی تێدا بێت وەکو سڵق سپێناخ و دوورکەونەوە لە بەراستی لە شیرینیە دەستکردەکان وەکو ئەیبینی کە زۆربەی کات پاش نەشتەرگەری ئەو چارەخوازە خۆراکێکی زۆری وەکو پاقلاوە برمە کە ئەمانە ڕێژەیەکی زۆر زۆر شەکری تێدا یاخود خواردنێکی ئێجگار پڕ چەوری وەکو کەباب ئەمانە وا دەکات کە ڕاستەوخۆ دوای نەشتەرگەری بێتە هۆی ئەوەی کە ئەگەری توشبوون بە هەوکردن زیاد بکات چونکە ڕێژەی ئەنسۆلین بەرز دەکاتەوە لەلایەک هەروەها کاربۆهایدرێتێکی ئێجگار زۆرە کە ئەمانە وا دەکات بەرگری جەستە دابەزێنێت بۆیە باشتر وایە بە دوور بن لە شیرینیە دەستکردەکان هەروەها بەروبوومە پاقلەمەنیەکان وەکو پاقلەی سەوز فاسۆلای سەوز لۆبیای سەوز کە ئەمانە بڕێکی باش لە ڕیشاڵ و هەروەها پرۆتینی تێدایە و گرنگیی تایبەت بدەن بە خواردنی ڕێژەیەکی باش ڕیشاڵ ڕێکی ڕێژەیەکی باش لە پرۆتین و ڤایتامینەکان سپاستان ئەکەم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.